لە 24 ساعتی ڕابردا لە شاری سلێمانی 21 میلی متر باران باری وەکە دڵخۆشکەرێ کۆی گشتی گەیاندا 174 میلی مولەدا 7 میلی متر کە ساڵ پار 225 میلی متر هەبوو بۆ سەر جەمیزگەکەن کەشناسیەکان بری 50 تا 100 میلی مترێکمان جیاوازە لە کەمتر لە پاش نیوەڕۆ کەشواوەوە ئەگەری هەیە خۆش بێ ئێمە ئەڵێن ئەگەری هەیە بۆ ڕۆژانی 22 23 و 24 کەشواوەها خۆشە بێ 24ە ئەگەری شەپۆلیتیکەی باران تا کۆتایی ئەم مانگە ئەگەری شەپۆلیتیکەی باران بارین هەیە بۆ سەر جەم ناوچە هەرێمی کوردستان خۆشبەختانە ئەو شەپۆلی دوای لەم دوو ڕۆژەدا نزیکەی 27 میلی متر باران باریوە لە سنوورەکەمان و کۆی گشتی بارانبارین لە سنووری قەزای ڕانیە گەیشتۆتە 223 میلی متر باران بە بەراورد لەگەڵ ساڵانی ڕابردوو کەمێک لە دوایە بەڵام ئەوەی ئاماژەکان نیشان دەدەن تا ئێستا لە سنووری ئێمە ئەگەری وشکە ساڵی بە دوورە